تەبعەن خەڵکێکی زۆر ئێستا هەمووی دەڵێ لەمین یەمال لەمین یەمال یان زانیاری بە پێی پێویست نییە لەسەر ئەو لاعیبە یانیش هەموویان دەڵێن ئەوە جێگرەوەی میسیە و یان نا بەس هەندێک شت هەیە زۆر زۆر تایبەتە یعنی کە فکری لێ دەکەی و تەماشای دەکەی و وزایدەن ئەو شتانە کە دەڵێ مێژوو خۆی دووبارە دەکاتەوە. تەبعەن لەمین یەمال کە تەمەنی 17 ساڵانە لە باوکەکی مەغریبی و دایکەکی غینی ئیستوا غینی غینیا ئیستوایی لەدایک بووە لە گەڕەکێک ناوی لا ڕۆکۆفۆندا تەبعەن ئەو گەڕەکە یەکێکە لە گەڕەکە هەرە خراپەکانی ئیسپانیای کە هەرچی لاجی و هەرچی ئەوانەی کە زۆر زۆر خراپن لە بەرشلۆنە لەوێ دەژین تەبعەن هەرچی حک ئەو حکوومەتانەی کە ڕادیکەڵەکان کە هەمویان هێرشیان دەخستە سەر ئەوەی کە ئەوانە ئەو گەڕەکە یەکێکە لە گەڕەکە هەرە خراپەکان و لەبەرئەوەی لەوێندەر پەنابەر هاتووتە وێندەر و ئەو گەڕەکەی تێکدایە بەس ئێستا ئەو شتە بەتەواوەتی گۆڕایە لەبەرئەوەی یەکێک لەو گەڕەکە دروست بووە کە خەونی هەموو بەرشلۆنەکانی لەسەر پشتی دانایە و هەمویان چاویان لەویە ئێستا گەڕەکەکە بوویتە وەکو شوێنێکی مەزارێکی سیاحی هەموو خەڵک دەچی و هەموو خەڵک دەچێتە ئەو قاوەخانە و ئەو کافتریا ئەو شتانەی کە لە مینیە ماڵ بە منداڵی لەوێندەر شتێکی خواردیان لەوێن دەر گەورە بووە تەبان مەبەستی من چییە لە مۆزۆی لە مینیە ماڵی کە بۆچی لە مینیە ماڵ ینی کە نزیکە لە میسییان خەڵک دەڵێ وەکو میسییان دەبێتەوە میسی دووەم تەبان ئەو ڕسمە بەناوبانگەی لە مینیە ماڵی کە لە مینیە ماڵ لە ناو تشتەچی ئەوەیە حەمامی و ئەو کات میسی بە حساب دەیشواردن و ڕسمی دەگرێتن ئیتر زۆربەی کەس لەوانەیە بەپێی زانیاری زانیاری نەبێت لەسەر ئەو ڕسمە تەبان ئەو ڕسمە کاتی خۆی حەملەیەکی یونیسێف هەبوو نزیکەی حەڤدە ساڵ پێش ئێستا ئەو کات میسی تەمەنی غەڵت نەبم 20 ساڵ بوو ئەو کات لە مینیە ماڵ تەمەنی چار مانگ بوو تەبان پێش ئەوەی لەسەر تیشێرتی بەرشلۆنەی شت بنووسرێ تا نزیک 2009 ئەوانە بە هیچ شێوەیەک لەسەر تیشێرتی بەرشلۆنەی هیچ ڕاعیەک نەبوو هیچ سپۆنسەرێک نەبوو یعنی تاکە نادیم و نزیکەی 100 ساڵی تەواو کردبوو کە بە هیچ شێوەیەک لە شێوەکان هیچ ڕیکلامێک لەسەر ئەوەی نەبوو لەسەر تیشێرتەکەی ئەو وەکو شانازیەک باسیان دەکرد کە ئێمە ئەو فەریقین ئێمە more than a club یانی ئێمە گەورەترین لە نادیەک ئیتر بۆیە ئەو ئایدیای ئەو بیرۆکەیە بە تەواوەتی ئێستا تقریبا نەما ئێستا زۆربەی تۆپانە بوویتە سە لە سەتی پارە ئیتر دوای ئەوە کە یەکەم جار لەسەر تیشێرتی بەرشلۆنە یونیسێف نووسرا تەبانە یونیسێفە بەرشلۆنە خۆشی پارەی دەدا یونیسێف بۆی ناوی یونیسێف لەسەر تیشێرتی بنووسرێ ئەو کات ئەو حملە بوو کە حملەکە ئەو نەجمانەی کە نەزمی بەرشلۆنەی لە بەرەوەی لەسەر تیشێرتیان نووسرایە یونیسێف ئەوانە ئەو منداڵانە کە دێن و لاجێ و بۆ واستە UNHCR کە ئەوە هەر منەزەمەیەکە سەر بە یونیسێفیە کە ئەوانەی بۆ پەنابەر و شتی وا کە لە کوردستانیش و لە عێراقیش لای خۆمان هەیە لای خۆشمان هەیە تەبان مەبەستم چییە لەوەی ئەو کات میسی دەوێ ڕسمی بگریتن و ئەو کات ڕاناوەسیتن لە مینیە ماڵوە تا دایکی دەچیتن تۆزێک هادەی بکاتەوە بە حساب لە مینیە ماڵ ڕسمێک تایە کە هەرسێکیان ترە ئەوە یەکێک بووە لە لەختە هەرە مێژووی جوانەکان کە ئەو لەختەیە بە تەواوەتی بە بێ حساباتی بۆ بکرێ بۆ نوعی دەرچووە تەبان مەبەستم چییە کە لەوەی باسی دەکەم لە مینیەمال چونکە لە مینیەمال لە شوێنی لەو تاکە میسی یاری دەکات و لە هەمان کاتیشدا بەو شێوازە نەبوونیە خراپەی کە لە ئەرجەنتینەوە بەرشلۆنە میسی هاتۆتە بەرشلۆنە و لە هەمان کاتیشدا ئەوە کاتی خۆی وەزیان زۆر زۆر خراپ بوو لەو گەڕەکە بۆیە زۆربەی احتیفالەکانیشی وەکی بەدەستی ئەو هالی دەکاتن سێ سفر چار ئەوە کۆدی پۆست کۆدی گەڕەکەکەیانە زۆربەی احتیفالەکانی لە مینی ماڵی ئەو هەیە تەبان مەبەستی من چییە لەسەر ئەوەی کە بۆ نزیکە لە میسی میسیش بە هەمان شێوە بە خراپی وەزی هاتوتە وێندەر و زایدن ئەویش بە خراپی هاتوتە وێندەر و زایدن میسی لەبەرەوەی پێویستی بە هۆرمۆنی گەشە بووە و هۆرمۆنی گەشە پارەی زۆری ویستە بڕیاریان داوە وای لێ بکەن واز لە تۆپانە بینن و لەبەرەوەی دایک و باوکی ناتوان بە پێ پێویست پارە بدەن ئەو کات داپیری میسی بە هەموو شێوەیەک دژی ئەو بڕیارە دەوەستێت و دەڵێ دەبی بە هەموو شێوەیەک میسی بەردەوام بێ لە تۆپانێ لە تۆپانێ کردن لەبەرەوەی هەر چۆنێک بی دەبی ئەو شتە بکری ئەگەر حەزتان لێ تاریخی میسیتان بۆ باس کەم لەو دەقەیەوە کە لەدایک بۆ تا ئەو دەقەی ئێستا لە ڤیدیۆیەک بۆ لە comment بۆ بنووسم بەس مەبەستم چییە ئەو کات میسی بەردەوام دەبی لە تۆپانێ بۆیە زۆربەی احتفالەکانی میسی کە دەستی ها بەرز دەکات و تەماشای ئاسمان دەکات ئەوە وەکو سوپاسەک و وەکو پێزانینێک بۆ داپیری چونکە داپیری مردووە تەبان دوای ئەوە لە مینیەماش هەمان تقریبا تقریبا هەمان bond ی هەیە لەگەڵ داپیری لەبەرەوەی لە مینیەمال کاتی خۆی کە بە تەمەنی حەف ساڵی بەشداری ینی یەکەم جار چوتە ئەکادمی لاماسیا ئەو کات لاماسیا زۆر دوور بۆ لێیان هەموو ڕۆژێ نزیکەی دوو سەعات بۆ سێ سەعات. بە قیتار ڕۆیشتوون لەگە باوکی حتا لەمین یەمال لە ناو قیتار و نووسیا تا گەیشتە وێندەر ژیانیان زۆر زۆر قورس بووە بۆیە خۆش یەکێک لە بریار هەر خۆشەکانی لەمین یەمالی ینی لەو شتانێک کە دڵی خۆش کردووە کە ئەویان بۆ کردووە کە دەجێتەوە لە زۆر مقابلە شتیوە کە دەڵێ داپیرم ئەوەی دامێ کە بتوانم بەبێ پارە و بەبێ کێشە زیاتر لە چەند جارێک سواری ئەوەی transportation ی گشتی بم لەو ئەو لە ئیسپانیا ینی بتوانم سواری قیتار و میترۆ ترام و پاس و ئەو شتانە بم تر ئەو یەکێکە لە بریار هەر دڵخۆشەکانێتی بۆی لە بەرۆی داپیری دائیمەن دامی کردووە حتا کە عقدی نوێ کردووە لەگەڵ بەرشلۆنەی ئەو ڕسمە جەماعەکەی گر خۆی دایک و باوک و ئەوانەی موات بوون بەس خۆی دەستی ناو دەستی بوو لە تەنیش داپیری تەبان داپیری تایبەتە لە بەرۆی داپیری وەخت خۆی هیجرەتی کرد لە مەغریبەوە بەس بۆی نزیک بێتن لە لەمین یەماڵی و بەس مەبەستی من چییە بۆ خەڵک هەمووی تەشبیه دەکا بە لیۆنێل میسی تەبان ئەو ڕقەمانەی لەمین یەمال کە بە تەمەنی 17 ساڵی پێگەیشتووە هیچ لاعیبەک حتا بیڵیش پێ نەگەیشتووە ئەکید بن لەوەی بەس مهمی میسی یان مهمی کریستیانۆ یان هە ئەو لاعیبانەی تر لەگەڵ لەمین یەمال چیە ئەوانە بەردەوامیەکی عەجایب عەجابی یانی هەموو ساڵێ ئەگەر هەرچی بتوڵە بینن ساڵی داهاتوو بە هەمان پاشنۆ دێنەوە لە سفرەوە وەک وابێ دەست پێ دەکەن و لامان کاریشدا ژیانیان زۆر زۆر ڕسریک بوو ینی مەسەن ینی ئەوە نییە بڵێ هەموو ڕۆژێ بزنە حەفلە و سەهڕە و یان خواردنی ناسەحی بخۆن ئەوانە بزەبن مەچینەک بوون ئەو 15 ساڵە ئیشیان دەکرد بۆی هەموو کات لە قیمە و لە قیمەی ئاستی خۆیان ببینێنەوە. مەبەستی من چییە لەوەی لەمین یەمال هەتا ئێستا بۆ تەجروبەی تێپەڕ نەبووە. لەبەر چی لە بۆ تەجروبەی تێپەڕ نەبووە؟ لەبەرئەوەی لەمین یەمال هێشتا منداڵە. ڕاستە ئەو یەک دوو ساڵەی زۆر عەجایبە و دڵی خۆشە و منداڵە و 17 ساڵە و تۆپانی دەکا و مراوغی هەموو کەسی دەکا و هەموو کەس باسی دەکاتن بەس ئایا ئەو بەردەوامیی کە ئەوان هەیان بووە ئەو دەتوانی ئەو بەردەوامی هەبێ یان نە و بگرە شتێکی تریش هەیە لەمین یەمال عەقدی پارەکەی زۆر زۆر کەمە ئێستا کە لەگەڵ بەرشلۆنە لەبەرئەوەی تەمەنی نەبوویتە 18 ساڵ کە بووە 18 ساڵ عەقدێکی professional ی پارەکی خەیاڵی وەردەگریتن ئایا دوای ئەو پارە خەیاڵیە بۆ نمونە عەقدی دەکات بۆ ماوەی 5 ساڵ ما ساڵێ بە 10 ملیۆن یۆرۆ 15 ملیۆن یۆرۆ ئەو دەکاتە 50 ملیۆن 6 ملیۆن ئەگەر تۆپانێژ نەکا و موسابیش بی ئەو پارە بەرشلۆنە مەجبورە بیداتێ ئایا ئەو ئەو تەجروبەیە کە وەری دەگرێتن دوای ئەوەی کە بۆ نمونە 6 ملیۆنی بێک جاری وەردەگری بە بێ تۆپانی بکە لەوانەیە واز لە تۆپانی بڵێ بڵێ تەواو من حیات خۆم تەکوین کرد و پێویست ناکە بەردەوام بم لە تۆپانی ئەوەی ئەوەی کردم بۆ ئەوی ئەو عقدەی وەرگرم تەواو پێم هینا ئەوە بۆ خۆم لە ماڵی دادەنیشم ئەو پارەی سەرف دەکەم و خەریکی بزنس دەم و خەریکی گەڕان دەبم پێویست ناکە ئەوجا ئایا ئەوانە هەمووی تەحەدینە بۆ لەمینیە ماڵی ئایا بە شێوەیەک بەردەوام دەبی و ئایا بەردەوام دەبی یان نە چونکە ئەگەر دیقەتی دیعایەکانی لەمین یەمال بدەی ئێستا لە بەرەوەی تەمەنی خوار 18 ساڵە ئەو پارە زۆرەی لە بەرشلۆنەی دەست ناکەوی زۆربەی ئەو شتانەی کە دەیکات ناو مەلعەبی هەموو دیعایە یان مەسە بۆ نمونە لە دوای کلاسیکۆ کە دوو عینەکی لە چاو کرد بۆ ڕیکلامی براندێکی عینەکی عینەکە لەمان کاتدا کە لە یەکێک لە کلاسیکۆیەکان دەست بۆ دانی دەبا ئەو تێلانەی پێ ئەوە دیعایە بۆ عیادەچی ئیسپانیە تەبان ئەوەی کە لەمین یەمال دەیجولێن تۆ هەمووی ڕیکلامە لەبەرەوەی مدیرێکی PR ی کە public relation ە عەجایبی هەیە وای لێ دەکاتن هەموو حەڕەکەیەک و هەموو پۆستەک و هەموو شتەکی لە social media و لە تەلەڤیزیۆن دەربچیتن پارەی پێ پەیا بکات چونکە ئەو ئەو پارەی تەعویزی ئەو پارەی دەکاتن کە ئەو بەرەستی ناکەوێت چونکە هێشتا نەگەیشتە لاعبی 18 ساڵ عەقدەکی super professional وەربگرێتن ئیتر بۆیە لەمین یەمال بەس ئەوەندەی کە ئەو عەقلیەتەی کە ئەو هەیەتی یان ئەو عەقلیەتەی کە زۆر تایبەتە ئی ئەو بۆ ئەوە یعنی عەقلیەتێکی فولازی هەیە یعنی لە چاو ئەو تەمەنی یعنی مەسەن بۆ نمونە کە باس دەکەن دەڵێ لی دەپرسن و کە کە ئایا ئەتو دەتوانی ئەوها بەردەوام بیان لەو ئەو گەمەی داهاتوو یعنی نوعی جوابەکان و نوعی شێوازی جوابدانەوەشی لە مەلعەبی زۆر زۆر تایبەتە دەلالەت لەوەی دەکا ئەو کابرایە شەخسیەتی لە چاو تەمەنی تۆزێک گەورەترە و لە هەمان کاتدا ڕاستە خەڵک گاڵتەی پێ دەکات دەی پانتۆڵی دێنتە خوارێ و نازانم چ و لە تیکتۆکی ڕەقسی دەکا ئەوی پێ ئەوە دەکا یعنی یەک شتان پێ بڵێم پێشی پێتان بڵێم کە تەمەنی 17 ساڵە ئەوە generation ە چی دیە یعنی ئەوە generation ی یعنی زیە و ئەلفا چییە ئەو generation ەی کە یعنی ئەو generation ە ئەو شتەلکنیان normal ە normal ە یعنی ئەمە پێمان هەزم ناکرێ یانی ئەمنیش لە تەمەنی 17 ساڵی بووم وەکی یانی وەکی ئەوم نەدەکرد بەس ئەو 17 ساڵی کە ئێستا ئەو شتەی دەکاتن ئیعتیادیە یان یەکێکی تر دوای 10 ساڵی تر یان 15 ساڵی تر کە دەبتە 17 ساڵ کە شتێک دەکاتن لەوانەیە ئەو لەمین یەمال پێی ئیعتیادی نەبی بۆیە ئەو ئەو لە ڕووی ئەو نەوانە و generation ە ئەو شتێک کە دەکرێتن زۆر زۆر ئیعتیادیە بەس ئەمە لەبەرەوەی شتەکە زۆر زۆر spotlight ی لەسەرە لەمین یەمال و یان ئەو حرەکانێک کە دەکاتن خەڵک زۆر judge ی دەکات زۆر حوکم دەکاتن لەسەری ئەگەر نا ئەو شتانەی کە دەیکاتن لە چاو تەمەنی خۆی شتەکە زۆر normal ە ینی کابرا تەمەنی 17 ساڵە و ئەو generation ە هەمووی ئەوهایە و لە هەمان کاتدا لەوانەیە خۆی هەموو ئەو مستەشارانەی لەگەڵی بن و تێبگەینن کە ئەو حەڕەکانە ئەو وەی لێدەکاتن خەڵک زیاتر تەرکیزی لەسەر توبی خەڵک زیاتر باسی تو بکاتن ئەو وەی لێدەکات سپۆنسەری باشتر پەیا بکەین بۆ ڕیکلام وەی لێدەکا عەقدی باشتر وەرگری لە بەرشلۆنە ئەوانە هەمووی ئیمتیازاتە لەمین یەمال لە داهاتوو وەری دەگری بۆ شێوازە کە ینی personality و ئەو عقلێتی کە هەیتی بۆیە یەک شت پێ بڵێم ئەو شتانەی کە دەیبینی لە لەمین یەمالی شتێکی زۆر زۆر ئاساییە بەس ئەوەی ئاسایی نیە لە لەمین یەمالی ئایا بۆ ئاستەی بەردەوام دەبی یان نا و لە هەمان کاتیشدا ئەو ئاستە چەم وەلی دەکا بەردەوامی چکە وەک پێم گوتن کریستیان و میسی ئەگەر ئەو ساڵی هەموو بتوڵەکانی نابە ساڵی داهاتوو لە سفرۆ دەستیان پێ دەکرد کە نەما هیچیان نەبردووە بگرە ئەگەر هیچیان نەینا بە ساڵی داهاتوو دووبار هەوڵیان دەداوە بۆی بینی ئایا ئەو عەقلیەتەی کە لەمین یەمال ساڵی داهاتوو عەقدێکی professional وەردەگری ئەو ساڵ لە بەرشلۆنە لە semi final لەگەڵ ئینتەر دەرکرا شانسی نەبوو لە گەمەی دۆم هەموو شتێکی کرد بەس گۆڵ نەبوو لەلای ویەوە نەک لەلای بەرشلۆنەوە ئایا بە نەفسی ڕوحیەت بەردەوام دەبیتن یان نا یان ئەو گەمەی یەکشەمەی کە کلاسیکۆ نازم ئەو ڤیدیۆکەی upload دەبی بە هەمان شت بە هەمان ڕوحیەت بەردەوام دەبی یان نا بۆیە ئەو شتانە هەمووی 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 ڕۆڵی خۆی هەیە ئیتر لێرەوە پێتان دەڵێم کە ئەگەر حەزتان لێ ڤیدیۆی زیاتر لەسەر بەرشلۆنە و لەسەر شێوازی ئیشکردنی ئیدارەی ئێستا کە ئەو هەندێک عقدی عجابیان کردی و شێوازی ئەکادیمی چۆن بەڕێوە دەبن و ئایا پلانی لاپۆرتا و داهاتوو چییە و لەمان کاتدا ئەگەر حەزتان لێ لەسەر ژیانی میسی پێم بڵێن چکە من هەموو شتێک ئەوی ڕبتی بە بەرشلۆنەیە بە یانی visually و لە ڕووی text و شتی وا بە بەردەوام دەخینەوە بە بەردەوام تەماشا دەکەم بە بەردەوام جێ دەگرم حەزم لێ زیاتر زۆرترین معلومات لەسەر خۆم پیا بکەم و یەک شتی تریش پێشەوەی ئەو ڤیدیۆی دابخەم بۆ کەسانی کە زانیاران نییە لەمین یەمال بۆ ناوی لەمین یەمالە خۆی ئەسڵەن ناوی باوکی منیر نەسراویە یعنی مەفروزە بنووسرێ مەسەلەن لیۆنێل میسی کە ناوی باپیر ناوی عایلەیە خۆی لەمین یەمال ناوەکی مرەکەبە کاتی خۆی وەزعی باوکی زۆر زۆر خراپ بووە و زۆر زۆر وێران بووە دوو کەس یارمەتیان داوتێ پارەیان داوتێ پێش کە گەیشتۆتە ئیسپانیا یەک ناوی لەمین بوو یەک ناوی یەمال بووە وتێتی وەک پاداشتە کە منداڵم ببێ ناوی لێدنێم بە ناوی هەردووکتان بۆیە ناوی لەمین یەمال ناوەکی مرەکەبە لەمین یەمال مونیر نەسراوی بەس ئەو لەبەرەوەی لەمین یەمال ناوەکی وەکو ئەوە ینی بڵێ مۆسیقی و ڕاکیشانراوی زیاترە لەوەی بڵێ لەمین یەمال نەسراوی تەسەوڕ دەکەم هەر لەبەروەی لەسەر تیشێرتیە تا ئێستا هەر بە ناوی لەمین یەمالەوە ساڵی داهاتوو ساڵ دەکەم زانین تیشێرتی هەر ڕقم 19 دەمینێ یان دەی وەردەگری یانیش ڕقەمەکی دی وەردەگری خواتان لەگەڵ.